سڵاو بینەرانی ئازیز، پێ خۆشحاڵین لە ئەڵقەیەکی تازەی پڕۆگرامی پەروەردەی باشترین لەگەڵتانین. بۆ ئەمڕۆ زۆر بابەتی گرینگ هەیە کە کاری لەسەر بکەین، بەڵام وەکو پێشووتر کار لەسەر گرینگترین بابەتەکان دەکەین. بێگومان کەناڵی دیمەن کار لەسەر هەموو بەشەکانی ناو بواری پەروەردە دەکات بە گشتی. بۆ ئەمڕۆ کار لەسەر ئەوە دەکەین کە پرسیارێکمان هەیە، منداڵان بۆچی هێندە مۆبایل بەکاردێنن؟ بۆچی هێندە کاتەکانی خۆیان تەرخان دەکەن بۆ سەیرکردنی social media و screen و شاشە و کاتەکانی خۆیان بە گشتی بەفیڕۆ دەدەن؟ بە خۆشحاڵیەوە ئەمڕۆ مامۆستا هێلینمان لەگەڵە. مامۆستا هێلین فەرموون. سڵاوتان لێ بێ. سڵاو لە تۆش دەنگ و مامۆستا باستان باشە؟ سپاست دەکەم بەڕێزت زۆر باشی. سپاس. مامۆستا هێلین بابەتێکی زۆر گرنگەیە. بەڵێ. با لەو بابەتەوە دەست پێ بکەم و لەو پرسیارە دەست پێ بکەم. باشە منداڵان بە گشتی بۆچی هێندە مۆبایل بەکار دێنن لە ئێستادا؟ ڕاستی مامۆستا وەکو هەموومان ئاگادارین کە ئێستا ئەو پێشکەوتنانەی کە لە کۆمەڵگا هەیە لە ژینگە هەیە سەردەم سەردەمی تەکنۆلۆژیایە جیهان هەمووی بەکاری دەهێنێ بە شێوەیەکی گشتی بۆیە ئەو گۆڕانکاریانە کاریگەری زۆر لەسەر گەورە و منداڵیش هەیە بە تایبەتی بۆچی زۆر بەکاری دەهێنن منداڵ لە کاتی ئێستادا پێشتر منداڵ چی هەبوو؟ شتێکی نەبوو ئەوەندە یاری پێ بکاتن، شتێک نەبوو لە ژینگەی ماڵەوە بیهێڵێتەوە، دەچووە کۆڵان یاری دەکرد، ئەو بابەتانە مەشغوڵی دەکرد، ئەوەندە ئایپاد و ئەو شتانە نەبوو، بەڵام ئێستا ژینگە گۆڕانکاری ماڵەکان بچووک بوونەتەوە، یانی مەساحەی ماڵەکانیش بچووک بوونەتەوە، منداڵ ناتوانێت بە حوڕیەتی خۆی یاری لە ماڵدا بکاتن، لەبەر ئەوە بە چ مەشغوڵ دەبێت؟ بە ئایپاد یاخود مۆبایل. واتە بۆ ئەوە دەیگەڕێینەوە کە بۆشایی هەیە بۆ ئەو منداڵە. ناچارە بە شتێکی بێگومان ئاوا پڕی بێگومان بکاتەوە. مامۆستا منداڵ پێویستی بە چییە؟ پێویستی بەوەیە کە ئەو تاقە و ئەو وزەی هەیە سەرفی بکاتن بە ڕاستە جووڵە ڕاستە بجووڵێ. ڕاستە مامۆستا پرسیارێکی تر هەیە لێرەدا ئایا دایک و باوک ڕۆڵیان هەیە لەوەی کە منداڵەکەم بۆشایەنە بە بابەتی خراپ و زیان بەخش پڕ بکاتەوە؟ بێگومان بێگومان کاریگەریەکی زۆر زۆری هەیە یانی دوای کە ئەو دێینە سەر ئەوانی کە منداڵ پێویستە لە چ تەمەنێکیش بەکاری بێنێ یاخود بەکاری نەهێنێ بەڵام ڕۆلی دایک و باوک چییە؟ دایک و باوک پێویست ناکا هەر لە منداڵیەوە ئایپاد یاخود مۆبایل بدەنە دەست منداڵ تاوەکو ئەوی پێی مەشغوڵ ببێ. لەبەر ئەوەی دایک و باوکەکانی ئێستاش زۆربەیان خاوەنی ئیشن، خاوەنی کارن، دەچن بۆ دەوام، لەوانەیە کاتێکی ئەوتۆیان نەبی بۆ منداڵەکە. لەبەر ئەوە منداڵەکە زیاتر بە ئایپاد یاخود بە مۆبایل مەشغوڵ دەبێتن. یاخود ئەوە دایک و باوکەکە لە ماڵێ بۆ خۆی زۆر بەکاری دەهێنێ. منداڵیش چ دەکات؟ لە گەورە وەردەگرێ. کە دایک و باوکەکە بۆ خۆی زۆر بەکاری هینا بێگومان منداڵەکەش دەیەوێ واتە بەکاری بێنێ. دەتوانین بڵێین منداڵان کاریان لاسایی کردنەوەیە. بالضبط. دەکرێت لە ماڵێک پەروەردەیەکی دایک و باوکەکە بەیەکەوە کە پەروەردەیەکی گونجاویان هەبێت لەگەڵ یەکتر و گفتوگۆ هەبێت لەو ماڵە، کتێب خوێندنەوە هەبێت لەو ماڵە، کەشی خێزانی کۆبوونەوە هەبێت لەو ماڵە، ئەو منداڵە ناچار نابێت مۆبایل بەکار بێنێ ڕاستە وانییە؟ زۆر ڕاستە مامۆستا. بەڵام ئەگەر دایک و باوک هەر لە سەرەتاوە یانی ئیتیفاقیان هەبی لەسەر ئەوەی ئەو منداڵەیان بە چ شێوازێک پەروەردە دەکەن، لەسەر شێوازی پەروەردەکەیان ڕاگۆڕینەوەیان هەبێتن، بێگومان ئەو منداڵە تووشی ئەوە نابێت کە ئەو هەموو کێشەی بۆ دروست ببێتن یاخود هەموو کاتەکانی بە ئایپاد بەسەر ببا. زۆر باشە مامۆستا کۆمەڵێک پرسیاری ترمان هەیە بەڵام سەردانی چەند ژوورێک دەکەین فەرموو. بەیەکەوە. مامۆستا هێلین با بەڵێ. بەردەوام بین لەسەر پرسیارەکانمان لەوە تێدەگەین کە بەکارهێنانی شاشە باشە ڕەنگە ئەو منداڵە بە بەکارهێنانی ئەو شاشەیە و بەکارهێنانی مۆبایل سوودێک وەربگرێ و شتێک فێر ببێ بەڵام دەبێ پرسیاری ئەوە بکەین کە لە چ تەمەنێک پێویستە ئەو منداڵە ئەو شاشەیە بەکار بێنێ و ڕووبەڕووی شاشە ببێتەوە؟ ڕاستە مامۆستا منداڵان لە چ تەمەنێک پێویستە بەکار بهێنن یاخود بەکار نەهێنن منداڵانی سفر هەتاوەکو دوو ساڵی بە هیچ شێوەیەک نابێ ڕووبەڕووی شاشە بکرێنەوە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک ئایپاد مۆبایل تەلەفیزیۆن واتە بۆ چەند ساتێکیش بێ نابێ؟ نابێت مامۆستا سفر هەتاوەکو دوو ساڵی منداڵ پێویستە لە ژینگە زانیاری وەربگرێ هەتاوەکو مێشکی گەشە بکا قۆناغی گەشەکردنی مێشک و تواناکانە لە پاش دوو ساڵی منداڵ دەتوانێ تەلەفیزیۆن بۆ ماوەی نیو کاتژمێر ئەویش بە شێوەیەکی پچڕ پچڕ بەکاری بهێنێ بە شەرتێک زمانی خۆشی بێ ئەو شتەی کە سەیری دەکاتن یانی زمانێکی تر نەبێ تاوەکو ئەو منداڵە فێری ئیزدواجیەی زمان نەبێ یاخود دوو زمان بەکار نەهێنێ چونکە منداڵان زۆر ئەو کێشەیان بۆ دروست واتە دەبێتن. دەبێ دایکی منداڵەکە چاودێری منداڵەکە بکا بۆی بزانێ سەیری چی دەکا. بێگومان دەبێ ئەو بەرنامەیە بزانێ سەیری چ دەکا کاتەکەی چەندە. زمانەکەش. بێگومان زۆر زۆر گرینگە و لە پاش ئەوەی کە ئەوە منداڵانی چوار ساڵی و پێنج ساڵی. لەگەڵ ئەوەی بۆ ماوەی یەک کاتژمێر دەتوانن تەلەڤیزیۆن بەکاربێنن، بەڵام بە شێوەیەکی پچڕ پچڕ دەتوانن بەرنامە فێرکارییەکان بەکاربهێنن. ئێستا بەرنامەی فێرکاری زۆر زۆر باش هەیە کە منداڵ دەتوانێت سوودی لێ وەربگرێ و زانیاری لێ وەربگرێ. مامۆستا هێلین، باشە ئەو تەمەنەی باست کرد ستانداردە وانیە؟ بەڵێ. ئەگەر دایکی منداڵێک یان باوکی منداڵێک چاودێری منداڵەکەیان نەکەن و لە تەمەنێکی زۆوە شاشە بدەنە منداڵەکانیان بۆی تۆزێک سەرقاڵی بکەن و کاتەکانی پێی بەفیڕۆ بدە، ئایا ئەو منداڵە ئەنجامەکەی چی دەبێ؟ مامۆستا وەکو باسمان کرد سفر هەتا دوو ساڵی کە ڕووبەڕووی شاشە دەکرێتەوە زانیاریەکان هەموو لە شاشە وەردەگرێ ئێستا وەکو شتێکی تریش هەیە بە زمانی ئینگلیزی زیاتر فێر دەکرێتن منداڵەکە بەس ئەو زانیاریە وەردەگرێ ئەنی زۆرێک لە منداڵەکان زۆرێک لە تواناکانیان لە دەست دەدەن بۆ نمونە توانای قسەکردنە توانای تەرکیزکردنیانە ئەو بابەتانەمان زۆر زۆر یاخود منداڵی دوو زمانمان هەیە ئەنی دوو زمانی لێ تێکەڵ دەبێ منداڵەکە ناتوانێ قسەکەی بە باشی فێر ببێ. لە کاتێکدا زمانی سەرەکی خۆی زمانی دایکی نازانێ بە تەواوی. زمانێکی تریش دەزانێ لەو کاتەدا. زمانێکی تریش. بە ناتەواوی بەڵام. بە ناتەواوی هەردووکیان تێکەڵ دەبێتن منداڵەکە سەری لێ تێک دەچێ نازانی بە چ زمانێک قسە بکاتن. مامۆستا شێوازی دروست بە شێوازی دروستی سەیرکردنی مۆبایل چۆنە یان سەیرکردنی شاشەی تەلەفزیۆن ئایا پێویستە زۆر لێیەوە دوور بن یان زۆر لێیەوە نزیک بن یان ڕووناکیەکەی زۆر بەرز بێ زۆر نزم بێ و سەوتی دەنگی ئەو ڤیدیۆیانەشی کە سەیر دەکات ڕۆڵی هەیە لەسەر پەروەردە و فێربوونی منداڵەکە؟ ئەکید مامۆستا بەخۆی هەر لە هەر خێزانێک کە دایک و باوک کۆمەڵێک یاسا دادەنێ منداڵەکە پەیڕەوی دەکاتن یاسایەکانی ماڵ زۆر زۆر گرینگە لە هەموو ماڵێک یاسا هەبێ بۆ نمونە کاتی سەیرکردنی تیڤی کاتێکی دیاری کراوە دایک و باوکەکە ئەو کاتەیان بۆ منداڵەکە داناوە سەیری تیڤی دەکات و بەرنامەکەش دەزانن سەیری چ دەکا و پێویستە منداڵ تەقریبەن یانی لە تەلەفیزیۆن ڕادەیەکی باش دوور بێ هەتاوەکو کاریگەری نەبێ لەسەر مێشکی لەسەر چاوی لەسەر ئەو بابەتانە. باشە مامۆستا ئەگەر مۆبایل نەبێ منداڵان کاتێکی زۆر زۆریان هەیە ڕۆژانە و بۆشاییان زۆرە بەچی پڕی بکەنەوە چی شتێک هەیە بۆ ئەو بابەتە؟ مامۆستا ئایپاد مۆبایل وەکو گوتمان بە کاتێکی دیاریکراو و سنووردار بەکاری بهێنن کێشەمان نابێ و لە تەمەنی گونجاوی خۆی بەڵام ئەمە کۆمەڵێک شتی دیکەمان هەیە کە دەتوانێ منداڵ سوودی لێ وەربگرێ وەرزشکردنە، وێنەکێشانە، مۆسیقایە، ئەو چالاکیانە هەمووی سوودی زۆر زۆری بۆ منداڵ هەیە، تواناکانی منداڵ هەمووی گەشە دەکاتن پێی، وەکو ئەوە نییە کە منداڵ یانی لەسەر سۆشیال میدیا یاخود ئەو ڤیدیۆ کورتانەی کە زۆر زۆر تەمەشایان دەکاتن ئەوە هەموو کاریگەری لەسەری هەیە کۆمەڵێک کێشەی ڕەفتاریشی بۆ دروست دەکات لە منداڵ. مامۆستا پێم باشە سەیری منداڵێک بکەین وەکو نمونەیەک وەریبگرین و قسەی لەسەر بکەین. فەرموو. مامۆستا هێلین لێرە منداڵێک دەبینی کە سەیری ڤیدیۆی کورتی یوتیوب دەکا یان یوتیوب یان هەر سۆشیال میدیایەکی تر پێت وایە ئەوە زیانی هەیە بۆ منداڵەکە؟ بێگومان زیانێکی زۆر زۆریشی هەیە تەنانەت ئێستا لە کاتی ئێستا نەک بۆ منداڵ بۆ گەورەش زیانی هەیە بەڵام منداڵ بە تایبەتی زیانەکانی ینی زیاترە لەسەری ئەو ڤیدیۆ کورتانە چی لە منداڵ دەکا کە سەریع دەڕوا مێشک فرمانەکان سەریع وەردەگرێ ئەنی وەی لێ دەکا مێشکی سەریع ئیش بکا و تەرکیزیشی کەم ببێتەوە و ناتوانێ ئەو منداڵە لەسەر شتەک بەردەوام بی بۆ ماوەیەکی دیاریکراو حەزی لێ هەر شتەکان بگۆڕی شتەکان بگۆڕی سەبری نامینێ ئەو منداڵە تووڕە دەبی توندوتیژ دەبی ئەو شتانە کێشەی ڕەفتاری زۆر زۆر بۆ زیاد دەکا. واتە مێشکی بەو شێوازە پڕۆگرام دەبێ هەر ئەو شێوازەش قبوڵ دەکا. بزەبت مێشک بەخۆی ئیعاز وەردەگرێ ڕاستە. لە ژینگە وایە. منداڵەکە چ بکا ئەوە وەردەگرێتن ڕاستە. کە زۆر مەشغوڵە لەناو ئەو ڤیدیۆیانە هەموو ئیعازەکان لەوەوە وەردەگرێ وایە. وا دەکا مێشکی سەریع ئێش بکا فرمانەکانی سەریع بێ. ڕاستە. مامۆستا یەک دوو ساڵێکی ماوە بۆ چوونە قوتابخانە و باخچە بەڵێ. باسی کەم تەرکیزیت کرد بۆ ئەو کاتە زیانەکەی دەردەکەوێت کە تەرکیزی لەناو وانەکان نابێت کاتێک زۆر سۆشیال میدیا بەکاردێنێت؟ بێگومان یانی هەتا وای لێدێ ناتوانێ بە جوانیش دابنیشێ یانی تۆزێک جوڵەشی زیاد دەبێ. فرە جوڵەیی دەتوانی باسی ئەو بابەتەش بکەین یانی پەیوەندیان بێگومان بە یەکەوە هەیە؟ بێگومان یانی کاریگەریەکەی ئێستا وای لێ هاتووە یانی تۆزێک لەگەڵ ئۆتیزم تێکەڵ بووە. هەردوو حاڵەت بەیەکەوە. هەردوو حاڵەت تێکەڵ کراوە یانی ئێستا ئەوە نییە برێ کە دەبتە هۆکاری ئەوەی توش دەبێ بەڵام تێکەڵ دەبێ نیشانەکانیان لە یەکەوە نزیک دەبێ تۆزێک. ڕاستە. بە گشتی ڕێنمایی چیە بۆ دایک و باوکان بۆ ئەوەی کە کاتەکانی منداڵەکانیان بە شتی بەسوود پڕ بکەنەوە؟ ڕێنماییم بۆ دایک و باوکان ئەوەیە یاسایەک هەبێ لە ماڵ کە کاتێکی دیاریکراو هەبێ منداڵ سۆشیال میدیایە ئایپادە بەکاربێنێ و سۆشیال میدیا بێگومان زیانی بۆ منداڵ هەیە هەتا پێیان دەکرێ با بەکاری نەهێنن بەرنامەی سوودبەخش هەیە دەتوانی منداڵەکە سوودی لێ وەربگرێت و تواناکانی زیاتر گەشەی پێ بدات و هەروەها بتوانن خۆیان. خۆیان نمونەی زیندوون لە ماڵەوە، خۆیان چ پەیڕەو بکەن منداڵەکەشیان ئەوە پەیڕەو دەکاتن. واتا دەبێت سەرەتا خۆیان پەروەردە بکەن لەگەڵ یەکتر پاشان. بێگومان بێگومان ئەوە خاڵێکی زۆر یانی باشە. زۆر زۆر سەرەکیە لە پەروەردەدا. مامۆستا هێلین منداڵەکەمان زۆر مۆبایلی بەکارهێنا پێم وایە تووشی جۆرێک لە جۆرەکانی ئۆتیزمیش دەبێت بەو شێوازە وانیە؟ مامۆستا ئەوە ئێستا لە کاتی ئێستادا زۆربەی دایک و باوکەکان ئەو پرسیارە دەکەن. خۆی ئەوە پرسیاری زۆربەی ئەوە دایک و پرسیاری باوکەکانیشە. یانی زۆربەی زۆری کەسەکانە کە ئەو پرسیار دەکەن. وەڵامی من بۆ ئەوە مۆبایل نابێتە هۆکاری ئەوەی منداڵەکە تووشی ئۆتیزم بێ چونکە حاڵەتی ئۆتیزم جیایە ڕاستە. نیشانەکانیشی جیایە. بەڵام لەبەر ئەوەی بەکارهێنانی ئەلکترۆنیات لە تەمەنی بچووک لە منداڵ کۆمەڵێک ڕەفتار بۆ منداڵ دروست دەکاتن، منداڵ تووشی کۆمەڵێک ڕەفتار دەبێتن، کۆمەڵێک نیشانەی هەیە تێکەڵ دەکرێ ئەو بابەتە. واتە ئێمە بە هەڵە تێگەیشتبووین لەو بابەتە. یانی بابەتەکە ئەوە نییە بری کە تووشی ئۆتیزمی دەکا بە ڕاستەوخۆیی. منداڵێک بۆ خۆی ئۆتیزمی هەبێ بەکارهێنانی مۆبایل و شاشە زیادی دەکا حاڵەتەکەی زیاتر دەکا بەڵام منداڵێک کە ئۆتیزمی نەبێ بۆ خۆی تۆزێک نیشانەی لێ دروست دەبێ یا ئەوەتە فرە جولە دەبێت تۆزێک منداڵەکە تەرکیزی کەم دەبێتەوە لە لایەنی کۆمەڵایەتی تێکەڵاو نابێتن لایەنی قسەکردنی لاواز دەبێت بۆیە پێی دەڵێن ئەو منداڵە توشی ئۆتیزم بووە. ڕاستە جا لەسەر ئەو بابەتە بزانین ڕۆڵی سەنتەر چیە لە چارەسەرکردنی ئەو حاڵەتانە؟ مامۆستا غازیمان لەگەڵە بە خۆشحاڵیەوە لەسەر و بابەتە قسە دەکەین. بەڵێ فەرموو. مامۆستا غازی سڵاوت لێبێ. زۆر سپاس بۆ دەرفەتە زۆر سپاس کە کاتی خۆ تەرخان دەکەی بۆ بابەتە بێگومان بابەتێکی گرنگە لێرە منداڵێک دەبینین کە کاتەکانی خۆی تەرخان کردو بۆ یاریکردن ئەگەر یاری کردن نەبێت لەگەڵ مامۆستا هێلین باسمان کرد موبایل بەکاردێنێ و منداڵە لە بۆشایی نەبوونی یاری کردن لەو لەو بۆشاییە بە دڵنیاییەوە باشە تووشی حاڵەتی ئۆتیزم دەبن یان نا و ئۆتیزم چییە بە گشتی؟ بەڵێ سەرەتا خێراتتان دەکەین خراتی کەناڵی دیمەن دەکەین گەورەتان کردنەوەکە بابەتەشی جوانتان هەڵبژاردیە دەستەکانتان خۆش بیتن بوون بە ئۆتیزم ژیناتێکە دەتوانین بڵێین سروشتی خوای گەورەیە کەوا ئەو خێزانانە تاقی دەکاتەوە. تەکنەلۆژیا هۆکاری سەد لە سەتی تاوەکو ئێستاش دنیا هەر نەیسەلماندیە عیلم هەر نەیسەلماندیە کە بڵێن ئامێر و شاشە زیرەکەکان 100% منداڵ دەکات بە ئۆتیزم بەڵام لەوەیە هۆکارێک بیت بۆ توندکردنی ئەو حاڵەتەی کە منداڵەکە لە کاتی لەدایکبوونی لەگەری دێتن کاتێک منداڵێک لەدایک دەبێت ئۆتیزمەکەی خۆی لەگەر خۆیدا هەیە لە کاتی دروستبوونی ئەو خانە دەماریانە لەگەڵیدا هەیە، بەڵام کە دێتە ژینگەکەی دەرەوە ئەوکات دایک و باوکەکە نازانێت کە منداڵەکەی خاوەن گرفتە، چونکە منداڵ لە تەمەنی بچووکەوە ئێستا تۆزێک دنیا بە پێشکەوتووە دەڵێن لە یەک مانگی هەتا دە مانگی ئەگەری هەیە ئۆتیزمەکانیش دەستنیشان بکرێتن بەپێی چەند نیشانەیەکەوە هەڵسەنگاندن بۆ دەکرێتن، بەڵام هەموو کەسێک ئەو وەعیە و هۆشیاریەی نییە لەبەر هەندێکە کە تەمەنی بچووکە دوو مانگ و سێ مانگ و چوار مانگ و پێنج مانگە دەبینین دایکەکە بە زەربی ئەو مۆبایلەی شیرەکەی پێ دەداتن کە وای لێ دەکاتن ئەو منداڵە ئەگەر ئۆتیزمەکەشی هەبێتن وردە وردە لەسەری قوڵتر بکات و قورستر بکاتن جگە لەوەش کە دەگەیشتە ساڵێک ساڵێک و دوو مانگ و سێ مانگ دەبینی دایکەکان مۆزەفن لە ماڵ و لە دیار شاشەک دایدەنێن لە سبەینێ هەتا نیوەڕۆ بۆ منداڵ کە دەرێ بەخوا منداڵەکەم زۆر زۆر ئاقڵ و لەسەرە خۆیە هیچ جولەی ناکاتن کەیس هەبووە هاتووتە کنە من گوتی مامۆستا غازی دوو ساڵی ڕێک لە دیار ئایپادمان دانایە دوو ساڵ ئایپاد و مۆبایل لە سەرەتای لەدایک بوونیەوە؟ دوو ساڵ ئەو کاتی تاو لەوانەیە ساڵێک و یەک دوو مانگان بێت ئێستا تەمەنی تەقریبەن سێ ساڵ بوو کاتە لای ما گوتی مامۆستا غازی کە دەهاتمەوە لە دەوام دوو سەعاتە ئەو منداڵ لە دیار تەلەڤیزیۆن دادەنیشت دەمگۆ دەهاتمەوە ئێشتانێکەش هەر بەردەوام بوو ئیشەکەم دەکرد دەمگۆ منداڵ هەر دانیشت دەمگۆ منداڵ منداڵش گەلک فەقیر و باشە یعنی هیچ ئەوەی نییە جولەی ناکات و هەڕوگ نییە و شتم لێ ناشێنێتن لۆ بۆی منداڵەکە تەواو پەیوەست بوو بەو ئامێرە ئەلیکترۆنیەکەوە تا لەوانەیە ئەو منداڵە ئۆتیزمەکەی لەگەڵ خۆیدا هەبێت و ئەو شاشەیەش بۆ ماوەی ئەو چەند سەعاتە وای لێکردە ئۆتیزمەکەی بە تەواوی نیشانەکانی لەسەر دروست بوو. دەست خۆش بی مامۆستا. مامۆستا هێلین تازە کە ئەو منداڵە کە یارییەکانی وا لێکرد سەیرم کردی و پێکەنینم پێ هات دڵم خۆش بوو بۆ ویستم پرسیاری ئەوەت لێ بکەم کە هەر بەگشتی منداڵان لە یاریکردن چێژ وەردەگرن یان تەنیا چێژ وەرگرتن لە شاشە و مۆبایلە لەلای ئەوان؟ چێژ وەرگرتن ئەوەندەی لە شتەیە کە منداڵ کەرەستەیە لەبەر دەستێتی ئەوەندە لە شاشە نییە لەبەر چی لەبەری منداڵ لە ڕێگەی هەستکردنەوە فێر دەبێ یانی ئەو هەستکردنانی کە بەکاری دەهێنێ دەست لێدانە بینینە بۆنکردنە تامکردنە ئەو شتانە هەموو وەردەگرێ و مێشکی پڕ زانیاری دەبێت دوو ئەوەندە چێژی زیاتر وەردەگرێ بەڵام ئەلیکترۆنیەکە چییە وەکو دەزانی وەکو کۆمپیوتێری لێ دێ ئەو منداڵە ئەوەی وەری دەگرێ بەو شێوازە دەیداتەوە ئەنی من زۆر کەیسم بینیوە لایەنی درک پێکردنیان زۆر زۆر کێشەی هەیە. بەس ئەو مەعلوماتەی کە لە شاشە وەری دەگرێ ڕێک وەکو خۆی دەیداتەوە ناتوانێ یانی توانای بیرکردنەوە و شیکردنەوەی شتەکانی نییە. ڕاستە دەست خۆش بێ مامۆستا. مامۆستا غازی دەتوانم بپرسم بڵێم تەمەنی ئەو کەسانەی کە توش دەبن لە چ تەمەنێکەوە دەست پێ دەکا وە ئایا ئەو پرسیارە دروستە کە بەو شێوازە بیکەم ئایا توشی ئەو حاڵەتە دەبن یان لە زگماکەوە ئەو شتە بوونی هەیە؟ بەس پرسیارێکت با جواب نەداوە بە باست لەوەی کرد کە ئۆتیزم چیە من دەتوانین بڵێین ئۆتیزم شڵەژانێکە کە بەرۆکی بەشێک لە منداڵەکانی گرتووە کە بە تایبەتی لە یەک ساڵی هەل وەڵامی ئەو پرسیارێک کە تازە کرد لە یەک ساڵی تا سێ ساڵی تووشی ئەو منداڵانە دەبن بەخۆی زیاتر نیشانەکە لەو سێ ساڵیەوە بە دیار دەکەویتن زۆر جار داکە بە دەڵێ مامۆستا لە پێنج ساڵی و چوار ساڵی منداڵەکەم بوو بە ئۆتیزم بووە تاوەکو ئێستا علم نەیگوتووە لە پێنج ساڵی شەش ساڵی منداڵەکە دەبێت بە ئۆتیزم کەیسێک هات گوتی مامۆستا لاش ساڵی تووش بووە ئایا هۆکارەکەی لەوەیە بەرکەوتی حادسەی ڕووداوێک بێتن ئەو منداڵە مێشی لە قایە و شڵەژایە زۆر جاران دەبینین منداڵەکە لە سەدمەیەک هەندێک نیشانەی لێ پەیدا دەبێت داک و باوکەکە وەی زانی ئەوە ئۆتیزمە ڕاستە کەواتە لە یەک ساڵی تاوەکو سێ ساڵی کاتێکی گونجاو باشە لە بۆ خێزانێکی واعی و هۆشیار لە بۆ دکتۆرێکی زیرە کە بتوانێت 100% ئامانجی خۆی بپێکی لە تەشخیصکردنی حاڵەتەکەدا کە نیشانەکانیشی لە سێ لایەنی سەرەکیەوە بەرۆکی منداڵەکە دەگریتن، پەیوەندی کۆمەڵایەتیەکانە، لایەنی زمانەوانی و لایەنی ڕەفتاریەکاندا. زۆر جاران دەبینیش ئەو سێ نیشانەش لە منداڵەکەی بەڵام لە پێنج و شەش و حەفت و هەشتی ئەو منداڵە ئەو نیشانانە نامینێتن. کەواتە ئەگەر بمانەوێتن بە ڕوونی بە جوانی ئۆتیزمێکی تەواو دەستنیشان بکەین دەبی بەلایەنی کەم بەلایەنی کەم دە 12 نیشانە بگرە زیاتریشی تێدا هەبیتن بۆ ماوەی شەش مانگ هەتا حەفت مانگ و هەشت مانگ لەگەڵ ئەو منداڵە بە بەردەوام هەبیتن چەند دکتۆرێک و پسپۆڕێکی دەروونی و ڕاهێنەر و کەسانی بە ئەزموون تەشخیسی بکەن نەک تەنها لەو کوردستانی خۆمان بەداخەوە لەگەڵ ڕێزم هەندێک دکتۆر هەیە منداڵەکە دایک و باوکە دەباتە لایان بە پێنج دەقەی بەس دیتنێک دەڵێت ئۆتیزمە دەڵێت ئۆتیزمە بەداخەوە یعنی ئەوە ناوێک لە منداڵەکە دەنێن تاوەکو تاوەکو لە ژیانی مایە هەر ئۆتیزمەکە وەکو نازناوێک بۆ منداڵە لکاوە. بەڕاستی مامۆستا ئێستا کێشەی یانی دەستنیشانکردنمان زۆر زۆرە یانی چەندەکا کەیس هەیە بە هەڵە دەستنیشان دەکرێت یا ئەوەتە منداڵەکە چەند نیشانەیەکی هەیە یەڵا ئەو منداڵە ئۆتیزمە یانی تەنانەت لە قوتابخانەکانیش لە هەموو شوێنێک چەند نیشانەک هەیە یەکسەر یانی خەڵکەکە بەو شێوازە ئێستە وەری گرتیە پێشتر خەڵک ئەوەندە شارەزایی نەبوو ئەوەندە هۆشیاری نەبوو لەسەر ئۆتیزم ئێستە هۆشیاری هەیە بەڵام تۆزێک بە هەڵەیە شتەکە هەموو شتەکان ڕێک دەخەنەوە قاڵبی ئۆتیزم ئەمە چەندەها کێشەمان هەیە کێشەی دەرونیمان هەیە ئەمە منداڵ کە تووشی دەبی لەوانەیە چەند نیشانەیەکی بۆ زیاد بکاتن کۆمەڵێک ڕەفتاری توش ببی یەکسەر ناوی لێ دەنێن ئۆتیزم. وایە ئەگەر من منداڵێکم هەبێ بۆ نموونە گومانی ئەوەم بۆ دروست بێ کە با مامۆستا هێلین وەڵام بداتەوە کە گومانی ئەوەم بۆ دروست بێ ئەو منداڵەم حاڵەتی ئۆتیزمی هەیە لە دوو ساڵی لە یەک ساڵی لە سێ ساڵی ئایا یەکەم هەنگاو پێویستە چی بکەم پێت وایە با پرسیارێکی گرنگە بۆ هەموو دایک و باوکان سوودی لێ وەردەگرن جوابەکە لەکەم یاخی مامۆستا هێلین وەڵای من زۆر سەیری تۆ دەکەم لەگەڵ ئەویشمە ببورن. کێشەمان نییە مامۆستا بەخۆی ئێستا لە زۆربەی شوێنەکان دەڵێن تەمەنی گونجاوی ئێستا ئیشکردن لەگەڵ منداڵ هەتاوەکو بچووک بێ زۆر باشترە ئەنی منداڵی ئۆتیزم ئەگەر ئیشی لەگەڵ بکرێت لە دو ساڵ و نیوەوە زیاتر دەتوانێت تواناکانی ئیش لەسەر بکەیت چکە بە گەورەبوونی ئیشەکە سەختتر دەبێ زەحمەتتر دەبێ منداڵەکە گەورە دەبێت لە ڕووی ینی هەتاوەکو جسمەوە منداڵەکە گەورە دەبێ تواناکانی لە گەشەکردن تۆزێک یانی ڕادەوەستێ بەڵام لە تەمەنی بچووکتر توانای گەشەکردنی مێشک جەستە ئەوانە هەمووی باشترە منداڵ لە دوو ساڵ و نیو ئەگەر شکی لەسەر هەبوو کەوا ئۆتیزمی هەیە یان چەند نیشانەیەکی هەیە ئەوە سەرەتا یانی دەبێ کەسێکی شارەزا دەستنیشانی بکا یانی ئەوە نییە هەر کەسێک یانی هەر ڕاهێنەرێک هەر کەسێک بی شارەزاییەکی زۆر زۆریشی هەبێتن ناتوانێت دەقاو دەق یەکسەر دەستنیشان بکا من وەکو خۆم کە یانی شەش ساڵە حەفت ساڵە لەو بوارە کار دەکەم حەقی ئەوە بە خۆم نادەم ئەمن منداڵێک دەستنیشان بکەم کە ئەوە ئۆتیزمە نا کەسانی شارەزاتر هەیە یانی دکتۆرەکان زیاتر بەرپرسن لە دەستنیشانکردن لەو بابەتە دەبێت سەردانی دکتۆرەکی اختصاص تایبەت بکەن کە نیشانەکانی کە نیشانەکانی هەبوو دەستنیشان کرا ئۆتیزمە ئەوە یەک یانی ڕاستەوخۆ پێویستە ئەو منداڵە بخرێتە بەر ڕاهێنان یەکسەر بخرێتە بەر ڕاهێنان جا بۆ ئەو شتا سایانی سەنتەرەکان باشترین شوێنن بۆ ئەوەی ئەو منداڵە ڕاهێنانی پێ بکرێت لەبەری پرۆگرام و بەرنامەی تایبەتیان هەیە. ڕاستە. دەستت خۆش بێ مامۆستا غازی چی دەربارەی ڕێژە ئایا منداڵ هەیە ڕێژەی ئۆتیزمەکەی زۆرە ڕێژەی ئۆتیزمەکەی کەمە ئایا ئەو شتە بوونی هەیە کە دایک و باوکان وا تێگەیشتوون؟ ئا ڕێژەکان ئەوە دەگرێتەوە سەر دوو شتی هەم ڕێژە لە ڕووی منداڵەکەوە هەم ژمارەی منداڵەکان لە ڕووی زیادبوونی عەدەدی ئۆتیزمەوە لە دنیادا کە لە کۆنەوە چەند بوو تاوەکو ئێستا کە ژمارەکانی ڕێژەی ها. دەتوانین بڵێین تاک بە تاکی ژمارەکان زیاد بووە. ڕێژەی توند و سووک و مامناوەندی بەڵێ بە دڵنیاییەوە بوونی هەیە. کۆمەڵە کەیسێک دێتە لامان حاڵەتەکەی تۆزێک سووکە، بە دڵنیاییەوە ئیشکردن لەگەڵ ئەوانە خۆشترە، چونکە ئەوانە ئەگەر و ئەمەلێکیان هەیە لە داهاتوو دەبچنەوە ناو کۆمەڵگای هەمانە مامناوەندە، ئەوەشیان ئەگەر زوو لە کاتی تەشخیسکردنەکەی بێتە بەر پرۆسەی ڕاهێنانکردن بە دڵنیاییەوە ئەوەش ئەنجامی باشی دەبێتن کە بچتەوە قوتابخانە، چونکە خۆشبەختانە ئێستا کە حکومەت هەستاوە بە دابینکردنی مامۆستای تایبەت لە بەشێک لە قوتابخانەکانی هەولێر لە شارەکانی تری کوردستانیش کە ئەوە کەم تا زۆر یارمەتیشی ئەو منداڵانە دەداتن کە ڕێژەشی ئۆتیزمی مامناوەندیان هەیە وەکو shadow teacher ێک سێبەرێک لەگەڵیان بن یارمەتی منداڵەکان بدەن بەڵام بەداخەوە بەداخەوە دەڵێم حاڵەتە توندەکان بە بڕوای من وەکو ئەزموونێک لە کارەکەی خۆمدا دەبی ئیلا کەسێکیان لەگەڵ بی تاوەکو ژیانیان ماوە ئەوانە تۆزێک زەحمەترن و چوون بۆ ناو کۆمەڵگا هەندێک حاڵەتە زەحمەترن. توندەکان یانی دەزانی دەبی چی لێ بکەین مامۆستا دەبی ئەو منداڵە بتوانێ پشت بە خۆی ببەستێ ژیان کردنی خۆی بکا ڕاستە. یانی ژیان کردنیش خۆی فێر بکەی وایە. ئەوە گرنگترین شتە لە توانا سەربەخۆییەکانیان بگرە توانا کۆمەڵایەتیەکانیان بگرە ئەو بابەتانە زیاتر دەبێ ئیشی لەسەر ڕاستە بکەی. ڕاستە. مامۆستا غازی دەمەوێت ئەوە بپرسم کە ئایا ڕۆڵی سەنتەر چییە بۆ دایک و باوکێک کە دەیانەوێت منداڵەکەیان چارەسەر بکەن؟ بەڵێ. ئایا سەنتەر چارەسەری منداڵەکە دەکات؟ هیچ گلەیەکتان لەسەر بووە کە بڵێی یان دایک و باوکێک بێت بڵێت دەبێ ئەو منداڵەم چارەسەر بکەم، چارەسەرکردنی لەسەر ئەرکی ئێوەیە؟ چونکە ئەو کێشەیەمان زۆرە مامۆستا هێرین، ئەو وانییە؟ کێشەیە ڕووبەڕووی هەموو ڕاهێنەرێک یانی ڕاستە. هەموو شوێنێکی ئەوە دەبێتەوە کە ئیش لەگەڵ وەڵایی ئۆتیزم مامۆستا دەکات. ئاکام جان بەدڵنیاییەوە سەنتەر دەوری هەیە وایە. حەتمەن بەڵام بەداخەوە هەم هەم زەوە درێن درێم سەنتەر هەیە و سەنتەرۆکەش هەیە یانی هەیە بەڕاستی بەڕاستی لەگەڵ ڕێزم بەرنامە و پرۆگرام و کەسانێکی بە ئەزمموی تێدا نییە کە بتوانێت بەرنمەیەکی ورد لە بۆ ئەو کەیسە دابنێت کە دێتە بندەستی. ئەوە دەگەڕێنیەوە بۆ بازرگانی کردن؟ حەتمەن ئەوە لە پرسیارە حەتمەن لەسەر داک و بابەکان بکەی 100% وەڵامەکەت بە دەقیقی دەنەوە کە دەڵێن بەشێک لە سەنتەرەکان کە منداڵەکانیان بردووە دەڵێ یانی پارەیەکی باشمان داوە بە دەفتەر دۆلارمان لێ سەرف کردووە بۆ مدەی ئەو ساڵەی ئەو دەش ئیستفادەمان لێ نەکردووە. واتە سەنتەر سەنتەر ئیجابی هەیە و سەلبیشی هەیە. ڕاستە. وا پێم هەر وەکو باسم کرد سەنتەر هەیە و سەنتەرۆکە هەیە. سەنتەر ئەگەر بێت و بە بەرنامە و پرۆگرامی ورد لەگەر منداڵەکەی بڕواتن ڕاستە. بەڵام بەو مەرجەش دایک و باوک پاڵپشتی ڕیسی ئەو بەرنامە بن کە سەنتەرەکە دادەنرێتن. چونکە ئێستاکە هەندێک سەنتەر هەیە دەتوانم بڵێم بەس لۆ ئەوەی داک و بابەکە منداڵەکەی لە خۆی لێ دادەنێتن دەوامی خۆی دەکاتن و ئیشی ناو ماڵی خۆی دەکاتن وەکو وەکو بزەبت ئا کاتەکەی بکوشی منداڵەکە لە ماڵی لەگەری نەبی شەش حەفت ساعتە لە سەنتەری داکەش لە خۆی ئیش خۆی دەکات مۆزەفە وەکو دایانگە بەکاری دێن لەوانەیە هەر شتێکی وایە یانی بەرنامەیەکی وا تۆکمە و ورد نییە بڵێتە داکەکەی ئەوە ئەو بەرنامەی لە بۆ ئەو منداڵەی لە بۆ ئەو دوو مانگەی لەسەر ئەو بەرنامەی IEP بۆ نمونە مە دەڕۆین ئیش لەگەر منداڵەکەت دەکەین تکایە ئەتوو لە ماڵێ لەگەرمان بە بەڵام لە بەشێک لە سەنتەرەکانی هەولێریش بە خۆشحاڵیەوە من ناڵێم سەنتەری خۆم سەنتەرێکە بۆ نمونە چونکە هەر کاتێک باسی ئیشی خۆت بکەیت دەستا مەدح و سەنا مەچەندە تەخەروجیشم هەبوو لە سەنتەری خۆم عومری سەنتەری سەنتەرەکەی ماکو یەک ساڵە وەکو ئیشکردن مامۆستا غازی لەگەڵ منداڵانی ئۆتیزم نزیکەی دە ساڵە ناو ئەو بوارەمە کەم تا زۆر بە ساڵانی خۆبەخشی کولیەشمانەوە چونکە هەر لە ناو کولیەش دەستمان بە ئیشی ئەو بوارە کرد لەگەڵ ئۆتیزمدا بەڵام ئەو ساڵی کە دەستمان بە دانانی سەنتەرێکی لەو شێوازە کردەوە بۆ ڕاهێنانکردنی منداڵان الحمدلله لە فەزلی خوای گەورە نزیکەی 6 هەتا 7 منداڵێکمان گەیاندەوە ئەو ئاستەی کە بچن خوێندنی خۆیان بکەنەوە لە قوتابخانە. کە یەکێکیان 100% لەلایەن دکتۆرەوە تەشخیص کرابوو بە هەڵگری حاڵەتی ئۆتیزم کە 100% ئۆتیزم بوو الحمدلله ئێستاکەوە گەیشتە ئەو قۆناغەی کە لە ڕەوزە دەوامی خۆی بکاتەوە کەواتە سەنتەرەکان بەشێکیان بە دڵنیایەوە دەتوانن ئەو ئامانجەی خۆیان کە دایانە لەگەر ئەو منداڵە بپێکن و بگەنە بەو مەبەستەی کە هەیانە. مامۆستا غازی من منداڵێکی ئۆتیزمم هەیە بە نموونە کە حاڵەتی ئۆتیزمی هەیە وا دروستترە وا بڵێین وا نییە نەک بڵێ منداڵێکی ئۆتیزمی هەیە بڵێ حاڵەتی ئۆتیزمی هەیە حاڵەتەکەی هەیە بەڵێ هەندێک ڕستە و وشە هەیە دەبێ ئەوەشیان زیای بکەین ئەوەشیان هەتا ئێستا مشکلەی لەسەر هەندێک درێن نەخۆشی هەندێک درێن حاڵەت بەڵام وەکو واتە شەخسی خۆم نەخۆشی هەتا نییە. ئێستا نەخۆشی نییە، باسی نا. نەخۆشیم نەکردێ من هەر بە حاڵەت ناوی دەبەم نازانم لە هەندێک لایەنەوە درێن نەخۆشی هەندێک درێن حاڵەت ئەوەشیان هەر مشتومڕی لەسەرە و تاوەکو ئێستا ئەو زانیاری کە ئەمە وەکو خۆمان هەمانە نەخۆشی نییە حاڵەتە. تێکچوونە ڕاستە. عین تێکچوونە لە بەشێک لە دەمارەکانە زۆر باشە. ئەوە یانی ئەوەش نییە بڵێ بکەوتە قالبی نەخۆشی چونکە نەخۆشی ڕاستی باشە مامۆستا نەخۆشی چارەسەری هەیە هەندێک نەخۆشی هەیە دەرمان چارەسەری دەکاتن ڕاستە. بەڵام ئۆتیزم یانی دەرمان چارەسەرەکەی نییە ڕاهێنان چارەسەریەتی. شتەکە زۆر زۆر لەوەی ئاڵۆزترە نالێ مامۆستا لە بز قسەکانت ڕا جوان ئەگەر تەواوە. یانی ها ئەگەر لە بەینی دانیشم قسەی نەخۆشی و لەسەر حاڵەتەکە بکەین. ئێمە گە حاڵەت بین وەڵا حاڵەتێکی وا ڕووی داوە بەڵام ئێستا ئۆتیزم لە حاڵەتیش دەرچوو بووتە دیاردەیەکی باو یانی لە وایە. تا تازە باسی ڕێژەکانمان کردووە ڕاستە. پرسیارەکەی خۆت لەبیر مەکە کە ئەگەر دەڵێی منداڵێکی ئۆتیزمە ڕێژەکانی باس من بکە کە لە ساڵانی 1980 لە 10000 منداڵ یەک منداڵ بوون بە ئۆتیزم لە دنیای هەتووە لە 10000 منداڵی ئەو مەتیقەی خرکەوە یەکی هەڵدەبژێری ئۆتیزمە بەڵام بە توێژینەوانی ئێستاکە لە 2022 23 24 لە هەندێک وڵات 36 لە هەندێکیان 56 لە هەندێکیان 50 مثلا چار و 55 هۆکارەکەشی لەوانەیە بەپێی بەرز و نزمی ژمارەی دانیشتوان وڵاتەشی ئەمریکا مثلا چەندان ملیۆن نەفرن لەوانەیە فەرقی هەبێ لەگەڵ عێراق ژمارەکانیان. دەستتان خۆش مامۆستا هێلین مامۆستا غازی بەیەکەوە وەکو نمونەیەک ئێوە لە سەنتەرێک کار دەکەن منیش منداڵێکم هەیە کە حاڵەتی ئۆتیزمی هەیە باشە بۆچی منداڵەکەم بێنمە سەنتەر سوودی سەنتەر چییە؟ پرسیارەکە ئی منە مامۆستا پرۆژەی داهەمە سوودی سەنتەر بەدڵنیاوە سوودی هەیە یەکێک لەو سوودەی هەرە گەورانە کە بە منداڵ دەگەینیتن ئەوەیە کە منداڵەکە لێکمان لە ساتی تاچی لەگەر مامۆستاکەی خۆی وەردەگرێت کە هەندێک سەنتەر ئەو جەلساتەی نییە بەداخەوە مەفروزە هەر بیتر چونکە جەلسەی فەردی face to face لەگەر منداڵ و مامۆستاکە بە بڕبڕەی پشت ڕاهێنان ئەم وەکو ڕاهێنەر دەرێم دادەنرێتن ڕاستە. دووش لەوانە لێکوانە ڕێنمایی دەدرێت بە داک و باوکەکە داک هەیە دەڵێ مامۆستا داک بڵێ و نەڵێ لە هەموو کەسێک دڵسۆزە لە بۆ منداڵەکەی خۆی لە منی ڕاهێنەریش دڵسۆزە دەرێ مامۆستا غازی ئەمن نازانم لە چێ دەست پێ بکەم دەرێم وەڵاهی ئەو ڕاهێنەری ئەتوو دەیکەی لەوانەیە بە ڕوع بە جام بکەی بەڵام مشکلەکە لەوەی هونەری ڕاهێنان کردن نازانم چونکە چەندین سیمینار و شتم هەیە لەسەر هونەری ڕاهێنان کردن لەگەڵ منداڵی ئۆتیزمدا ئێمە پێی دەڵێن ئەوە پرۆگرام و بەرنامەیە لە بۆ منداڵەکە جارێ منداڵەکەی تۆ لەو تەمەنە و لەو حاڵەتە و لەو ئاستەیە پێویستی بەو شەش فەقەرەی هەیە یان ئەو پێنج فەقەرەیە تکایە لەوە دەی لامەدە ئەوەندەت پێ کرد ڕێنمایی دووەمت دەدەینێ و دووش لێکانە منداڵەکە لێکانە چاڵاشەکە بە گروپات ئەمە لێکانە منداڵەکان زۆر جاران وا لێ دەکەین ئەگەر لێ بێت و لێکانە فێری مەسەلەن ئەو سەوزەیە بیتن کە خیار و بیبەر و ئەوانە کارتەکانە گشتاندنمان هەیە لە فێرکردنی منداڵەکاندا ئەلێکانە بە کارت فێرمان کردیا ئەو دوو تیمارتەی تەنیشتمە کە سوودی باشی لە بۆمانەیە خوا خێریان بنووسێتن سەوزە و میوەی دەفرۆشن زۆر جار دەرێمە مامۆستاکەی دەستی منداڵەکە بگرە مەسەلەن جار جارە ئەلێن دەر بە شێوازی کرداری بە منداڵەکە بکە کە ئەوە خیارە دەست دەکاتە سنووقەکە خیارەکەی دەردێنی یان بیبەرەکە یان تەماتەکە هەر شتێک یانی ئەوانە هەموو یارمەتی دەدا هەم بە شێوازی دەستەی فەردی هەم بە شێوازی گروپات و دەرچوونی دەرێیەکان کە یارمەتی و پاڵپشتن لە بۆ ئەو منداڵەی زیاتر چاوی بکتەوە و هۆشیار بکەوە. دەست خۆش مامۆستا غازی دەمەوێت کۆتا پرسیار لە مامۆستا هێلین بکەم مامۆستا هێلین من منداڵەکەم حاڵەتی ئۆتیزمی هەیە هێناومەتە سەنتەرێک ئایا تەنیا سەنتەرەکە منداڵەکەم چارەسەر دەکا یان لەسەر منیش پێویستە کە هاوکاری سەنتەرەکە بکەم؟ مامۆستا سەنتەر بە تەنیا ناتوانێت چارەسەری بکات ناتوانێت ینی هەموو شتەکان بکاتن خێزان و سەنتەر پێکەوە بە هاوبەشی بەیەکەوە کار دەکەن بۆ ئەوی ئەو منداڵە پێش بکەوێ حاڵەتی ئۆتیزم جیایە لە منداڵیکە ئەو شتانی کە منداڵی ئۆتیزم فێری دەبێت پێویستی بە دووبارەکردنەوە هەیە هەر ڕاهێنانێک حەنی حەتا ئەو کارتانە کە تۆ چەند جارێک پێویستە دووبارەی بۆ بکەیەوە لێرە لە جەلسەی وەکو مامۆستا قازیش باسی کرد لە جەلسەی فەردی لە جەلسەی face to face تۆ پێی دەڵێی ئەو منداڵە دەگەڕێتەوە گروپ دەبێت دووبارە ڕاهێنانی لەسەر بکاتەوە لە ماڵەوە پێویستە دووبارە بۆی دووبارە بکرێتەوە تاوەکو ئەو زانیارە بە تەواوەتی لە مێشک ینی خەزم ببێت و شی ببێتەوە بۆیە ماڵ و سەنتەر هەردووکیان بەیەکەوە دەتوانێت ئیش لەسەر ئەو منداڵ کەن تەواوکەری یەکترینە یانی بە تەنیا ناکرێ خەلەل هەیە وەکو تەرازوو وایە یانی دەبێ باڵانس بن پێکەوە یانی کاتێک کە ماڵەوە ئیش لەگەڵ منداڵەکە ناکە منداڵەکە لەوانەیە لە سەنتەر پێش بکەوێ بەس لە ماڵەوە ئەو منداڵە ئەو ڕاهێنانە دووبارە ناکاتەوە. ڕاستە دەست خۆش مامۆستا هێلین زۆر سوپاس بۆ تەرخانکردنی ئەو کاتە تەبعەن پێش ئەوەی دەست بە پرۆگرامەکە بکەین مامۆستا هێلین مامۆستا غازیش چەند ڕۆژێک لەمەوبەر پێت گوتم ئۆتیزم چەند زیاتر لێی قوڵ ببیەوە زیاتر لێی تێدەگەی و تۆزێک پێویستی بە کات و بە ئەزموونی زیاترە بۆ ئەوەی زانیاری زیاترت لەسەر هەبێت. زۆر سوپاس بۆ ئەو زانیاریە مامۆستا، زۆر زۆر سوپاس بۆ تەرخانکردنی کاتەکان بۆ ئەوەی کە دایک و باوکان و پەروەردەکارانی ئێمە زیاتر هۆشیار دەکەی و لەسەر ئەو بابەتە. پێش ئەوەی کۆتایی پێ بێنم هەندێک پرسیاری ترم بۆ دروست بوو، بەڕاست ئەو وێنەی بۆکسە چیە لەوێ؟ ئایا هەندێک منداڵتان هەیە سوودی لێ وەردەگرێ یان چی دەکەن بۆچی بەکاری ئەم کات بدرێن دەبێ لەگەڵ منداڵی ئۆتیزم کە دەبێ هەندێک لای تایکواندۆ مسارعە ئەوانەی بینی بڵێ بەڕاستی هەر پێش جوڵەی زۆر بی جوڵە ئەی بە دەی ئەکتیڤ بێ لێدانیان هەیە لە مامۆستا و لە ڕاهێنەر لە منداڵ ئێستا من ئەوڕۆ پێی بخۆم زڕنۆکم پێکرد بەس با زوو بەڕاستی ئەوانە زیاتر بە بڕوای من منداڵ مەفروزە هەندێک چالاکی هەیە بکاتن نەک هەر لەسەر کارت و مەسەلەن مێزی کوردی دابنیشیتن ئێستا خەریکە وا لێمان دەدات بەس باشە ئاساییە خۆی ئەوانە حاڵەتێکی نییە لاساییکردنەوە بەکاردێت کە منداڵەکە سوودی دەبینێت کە بۆکس و مەسەلەن high five و پێکانی ماشەڵانی منداڵەکان ئەوەندە بە جوولە نا بە تایبەتی منداڵانی ADHD یعنی گوناحە پێیان غەدرە 20 دەقە دەقە دابنیشت مەفروزە. هەر پێنج دەقە جارێک مامۆستایەک چالاکیش بۆ وان بکاتن بە فرێدانی زبڵێکە بە بۆکس هاویشتنێکە بۆکس لە منداڵان نا بۆکس لە ئیسفەنجێک لە شتێکەوە بێ ئەو وزە و تاقەتەی سەرف بکاتن. منداڵەکە چەند ئەکتیڤە دەبێ مامۆستاکە دوو ئەوەندە ئەکتیڤ بێ تاوەکو بتوانێ ئیشی لەگەڵ بکاتن. مامۆستا بۆ فێرکردنی منداڵەکان و ئەوانەی کە حاڵەتی تایبەتیان هەیە چ شێوازێک بەکاردێنن چ ماتریاڵێک بەکاردێنن کەلوپەل و کەرەستەکانتان چیە توانی باس بکەن لەو ژوورە بەکاری دێنن؟ بالضبط ئاه هەندێک شتمان هەیە لەو ژوورانە وەڵا بەکارهێنانی توانین بەرنامە و بە ئاه باسی بکەین بەدڵنیایی فەرموو. ئاه ئەو بەرنامانەی کەوا لە بۆ ئۆتیزم بەکاردێتن لە دنیا لە عالەم زۆر زۆر بەرنامە و پرۆگرامی تایبەت هەیە فەرموو. کە ئای بڵزە بەرنامەی ئەی بی ئەیە بەرنامەی وایە. تیشە بۆ نموونە ئێستا مەلێکمان بەرنامەی پیکسە مەلێکمان سوودمان لە هەندێک کار وەرگرتووە کە وەکو بەرنامەی پیکس لێ بەکاردێنین منداڵەکان ڕاست. ڕۆتینیان هەیە بە کاتەکانی ڕۆژانەی خۆیان کە ڕۆتینی ڕەفتاریان هەیە، ڕۆتینیان هەیە بە شوێنەکان، ڕۆتینیان هەیە بە دووبارەکردنەوەی شتەکاندا. ئێمە لێکوانە نووسیتمان لە ئێستادا ئێمە چی دەکەین؟ ئەرێکوانە ئێستا ماشەڵڵا هەندێک منداڵمان بۆ شێوازێک وەها فێر بوونە بۆ خۆیان کاتەکە دادەنێن. لە سەرەتادا مامۆستا دەرێتن بەیانیان دێن یەکەم شت لێکوانە چی دەکەن؟ مامۆستا دەست لێ داتن پێویستت بە شەهانەیە کە منداڵەکە زەنتاکەی دادەنێ هەندێک شەئاوەی مامۆستا باوەشی لەگەڵ دەکات هەندێک گەڵم شێوازێکی دڵک ڕووخۆشی مامۆستاکە گرنگە. یانی یەکەم شت کە بتەوێت منداڵێک لەو پۆلەی فێر بیت دروستکردنی پەیوەندییەکی برادەراتی و خۆشەویستی لە بینان مامۆستا و منداڵەکەیە. ئەوانە سەرەتا لێمانە دادەنرێت و منداڵەکە درێت لە ئێستادا پێویستمان بۆیە بڕۆین دەستمان بشۆین. ئەگەر ئەو منداڵەی لایەنی زمانیشی باش نەبی بەڵام کە ئەو وێنەی بینی تەمشا دەکاتێ مامۆستاکە دەرێ ئێستا مەفروزە بڕۆین لە حەمامەکە دەستمان بشۆین. مەسەلەن شێوازی دووەم کە لێ بدەین مامۆستا دەرێتن لە لە دوای دەستشوشتنەکە دەرێتن لە دوای وی چی دەکەی کە دەستمان شوت مەفروزە ئێستا وێنە بخۆ وێنەکە بخۆین مەسەلەن ئەمە لێکانە کە دوو جەم نان خواردن دەدەینە منداڵەکان لە بەینی جەمەکان میوەشیان دەدەینێ کە میوەکانیشمان بە شێوازی بەرنامەی فیکسە ئەو منداڵانە هەر لە عەشوایی بە کەیف خۆیان دەست ناکەنە میوە شتەکان بە شێوازی بەرنامەی فیکس دەڕۆن داوای میوەکان دەکەن. دەتوانم پێشەوەی بەردەوام دەتوانم بپرسم منداڵ ئەوای کە حاڵەتی ئۆتیزمی هەیە زیاتر لە قسە تێدەگات یان لە وێنە؟ هەردووکیان هەیە هەردووکان. بەشێکیان بە زمانی مەسەلەن بە شێوازی قسە ئاخاوتن. دەکەن بەشێکیان بە زمانی جەستە لە شتەکان تێدەگەن ڕاستە. بەڵام هەموو کات دەڵێمە دایکەکە دەڵێ منداڵەکەم تۆزێک پیت و وشەی هەیە بەڵام دایم دەستم ڕادەکێشێتن لە بۆ ئەو شتێک کە مەبەستێتی ڕاستە. تایبەتی ئاوەکە ئەگەر یان لێی بپرسی بۆنم نەدرێ برێ تەماتە درێ پەپاپە مەسەلەن ها شتەکەی بە جوانی ڕاستە. ناڵێتن دایکە بەس بە دەستڕاشان دەستی شتەکەی داتێ لۆیە نسحەتەک و ئامۆژگاریەکی من لە بۆ ئەو دایک و باوکانەی تکایە ڕاستە. تکایە هەوڵ بدەن دە جار 15 جار ئەو شتە بە منداڵەکە دووبارە بکەنەوە بەس بە زمانی ئاماژەکە زوو هەر مەسن دەست شتەکەی خۆش بێ. کە ئاوە کە چت دەوێ ئاو جارێک دوو ڕاستە. جار سێ جار دڵنیا بە ئێستا هەوڵی لەگە بدەی پاشی مردوویەکی کەم منداڵەکە دەست فێر خۆش بێ مامۆستا مامۆستا. ئەوە بۆ حاڵەتی ADHD زۆر زۆر باشە ڕاستە. لەبەرچی ئەمە باسمان کرد چونکە لە حاڵەتی ADHD ئەوانە لەبەروی فەرمانەکانی مێشکیان سەریعە وایە. ئەوە وا دەکات فەرمانەکانی مێشک لە دوای یەک بێ وایە. ئێستا ئێمە حاڵەتی ئاسایی خۆمان چییە بۆ نمونە بەیانیان کە هەردەستی فەرمانەکانی مێشکت وایە. ینی بەخۆی دەدا لە خەو هەڵدەستی دەموچاوت دەشۆی نان ڕۆتینی دەخۆی ڕۆژانە دەڕۆی خۆی. وایە. بەڵام ADHD ئەوان نییە ڕاستە. ینی شتەکە فەرقی هەیە لەگەڵ ئۆتیزم سەریعە ڕاستە یانی ڕاستە. سەریع ئیشەکانی فەرمانەکانی وایە. دەدا ئەوە بەکاردێ بۆ ڕێکخستنەوەی تەنانەت مێشکی ڕاستە. منداڵیش. جا مامۆستا هەموو بەیانیەک ئەو شێوازە بەکار بێ هەموو کەسێک حەز دەکات پێشوازی لێ بگرێت وانیە؟ بێگومان. بە دڵنیایەوە ئێستا منداڵەکە نالێ مەگەر زۆر جار مامۆستاکەش مەشغوڵ بیتن ئێستا ڕاستە. ئەمە یەک بەخۆم لەو گروپەی بووم ئەوڕۆکە منداڵێکی بچووک هات دەستی منی گرت وایە. دەستی لە وێنەی ئەوەیان بوو یان ئەوەیان بوو گوتم بەخوای ئەوها ڕێک بڕوویتە بووتە ڕۆتینی خۆ ڕاستە. ڕۆژانە فێری کردووە مامۆستاکە ئەو ڕاستە. دەمی مامۆستاکە مەشغوڵ بوو وایە. ئەم چوومە گروپی چاو منداڵەکە فێر دەبێت لەبەر هەندێکە منداڵان بە ڕۆتینی فێری شتەکان دەبن مەفروزە مامۆستاکە بە ئاگا بێت. مامۆستا غازی کە هاتمەوە ژوورە زۆرم بەلاوە سەیر بوو و دیمەنێکی سەرنجڕاکێش و جیاوازی هەبوو بە گشتی سوودی ئەو ژوورە چییە و بۆچی پێویستە سەنتەرەکان ژوورێکی وایان هەبێت؟ بەڵێ. وە ئایا ئەمە منداڵ توڕە ناکات ئەو ڕووناکیە یان بەڵێ. سوودی بۆ منداڵەکە هەیە؟ بەڵێ مامۆستاکەم بە دڵنیایی و مەفروزە ژوورێکی وەها لە هەموو سەنتەرێک هەبی ئەمە ژووری ڕاستە. تەواوکاری پێ دەڵێن لە بۆ ئەو منداڵانەی کەوا گرفتیان هەیە لە لایەنی هەستیەکانەوە کە لایەنی بۆنکردن و تامکردن و بیستن و بینین و بەرکەوتەکانە کە زۆرمان هەیە هەستیەکان بەڵام ئەوەی کەوا باوبی ئەو پێنجێ و دووتکەشی لەگەرە کە دهلیزی و حس حەمیقی پێ دەڵێن بەڕاستی لەبەر هەندێکە ئەو ژوورە ژوورێکە یارمەتی ئەو منداڵانە دەداتن کە لەو لایەنەی کەوا تازە باسم کرد گرفتیان هەیە لێکوانە چارەسەر وەردەگرن بەشێکیان بۆ نمونە لەو منداڵانە کەوا نظر جانبیان هەیە کە چاوەکانیان دێنین و دەبن و لای ڕاست و لای چەپ مەسەلەن سوود وەردەگرین لەو گلۆپە ڕەنگاو ڕەنگانە. جا ئەوە بەشێکیانە بەشێکی تر لەوانەیە ئێمە لێزەرمان هەیە لە دیوارەکە دەدەین لەسەر یەک وێنە ئێستا لەو ماوەی ڤیدیۆیەکمان بڵاو کردەوە لە ئەکاونتەکەی خۆماندا منداڵێک گرفتی هەبوو لە لە مەسەلەن لە بینینەکەیدا ژوورەکەمان تاو تاو گەر ئێستا ئەوەی بکوژێنینەوە تاو تاو تاریک دەبیتن ڕاستە. ئەلێکوانە کۆمەڵێک موسەما لە بۆ دانابوو بە light لێمانەدا منداڵەکە تەنها ئەو چاوەی خۆی ڕادەگرت و تەرکیزی خۆی دەهاویستە سەر ئەو کەلوپەلەی کەوا لە عەردەکەیە وەری دەگرتەوە. ئێستا ئەو ژوورەمان بینی لەگەڵ پۆلەکە کە قوتابیەکان لەوێ دەبوون. ئایا ژووری تریش هەیە کە قوتابیەکان سوودی لێ وەردەگرن؟ بزەبت ئا ئەوانی کەوا خوارێ باسمان کرد زیاتر لە بۆ بەشەکانی ئۆتیزمەکانە یەکوانە ژوورێکی تەواوکاری هەستیە پۆلی تکەمان هەیە کە قۆناغی ئەکادیمی پێش ئەکادیمی بەڵێ بە دڵنیاییەوە ئامادەیان دەکەین لە بۆ قوتابخانەدا. مامۆستا غازی لێرە ژوورێکی تریش دەبینین ئایا سوودی ئەو ژوورە چییە؟ بەڵێ مامۆستا گیان ئەوە ژووری ئەکادیمیە کە ئەو منداڵانەی گرفتیان هەیە لە قۆناغی پێش ئەکادیمی و ئەکادیمی ئامادە دەکرێن لە بۆ قوتابخانە و باخچەی ساوایەکاندا ژوورەکەمان بە شێوازێکی وەها مسەخەر کرێ لە بۆ منداڵەکان کە ڕێک وەکو پۆلێکی قوتابخانەی گەڕەکی خۆی بیتن کە منداڵەکە دوو ڕۆژ کە لەو سەنتەرە دەرچوو بڕواتە ئەوێندە نەک کە مەسەلەن ئەو بەشەی نەدیبیتن ئەو ژوورەی نەدیتبن منداڵەکە کە دەستە ناو ژینگەی قوتابخانە تەواو تووشی پەرتەوازە و بە بینینی ڕەحلە و سەبوورە و قەلەم و جانتا لێکوانە منداڵەکە بەو شێوازە ئامادە دەکرێتن کە مەسەلەن لە داهاتوودا چووە قوتابخانە تووشی ئەو ئاستەنگیانە نەبێتن کە دەرسەکانی وەسەر بوون وانەی کوردیە وێنەکێشانە بەشێکمان هەیە هەر منداڵ لەو پۆلەی قۆناغی پێش ئەکادیمی وەردەگرێت چونکە بەداخەوە بەشێک لە ڕاهێنەرەکان ئەو قۆناغە بە وردی لەگەل منداڵەکان ناکەن کە پێش ئەکادیمی و ئەکادیمیەکانە. واتە گرنگە کار لەسەر دیکۆر و ڕەنگ بکرێت لە بە دڵنیایەوە یانی ناکرێتن جیاوازیەک لە بەینی ئەو منداڵەی کە ئۆتیزمەکانیان تۆزێک سوکە چەند نیشانەیان تێدا هەیە لەگەل منداڵێکی نۆرماڵ بکرێتن لە ڕووی فێرکاریەوە ئێمە بە شێوازێک بۆمان چاکردوون ئەو منداڵانەی کەوا ئۆتیزمەکانیان سوکە چونکە چەند منداڵ لێکوانە تەخەروجی کرد و چوتەوە قوتابخانە ئەو بەشەی کە دیتیە ڕۆیشتەوە قوتابخانە بەلایەوە ئاسایە ڕێک وەکو سەنتەری ئایندەیە کە دەبینیت منداڵەکەی لەوێن دەردانایە و مەسەلەن ڕاهێنانی وەرگرتووە. دەست خۆش بێ دەست خۆش مامۆستا غازی مامۆستا هێلین دەستان خۆش بێ پرۆگرامێکی بەسوود بوو پێم وایە بۆ دایک و باوکان سوودی لێ وەردەگرن بۆ ئەوانەی کە ئەو بابەتەیان هەیە. خێر بێ سەرچاو. بینەرانی ئازیز بەو شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامەکەمان بەهیواین پرۆگرامەکەمان پرۆگرامێکی بەسوود بووبێ و سوودتان لێ وەرگربێ تاوەکو ئەڵقەی داهاتوو خواتان لەگەڵ بێت.